Keukenhof, die sinds kort weer open is en die momenteel nog. ئەمە دیمەنی کۆیکنهۆفە لە ساڵی 1968 کە لە باخی کۆشکێکەوە بووە بەناوبانگترین پارکی گوڵ لە جیهان. ئێرە شاری گوڵە ئەو قەرەباڵغیە لە پشتمەوەیە خەڵکی زۆر بێ شوێنەکانی جیانن کاتون لێرە تەماشای گوڵەکەن شارێکە پڕە لە گوڵ پاسە بینی لە زۆربەی شوێنی دنیا وڵاتەکانی ئەوروپا و جیانەوە هاتوون ئێستا منیش نەخشەی ئێرم پێیە بابزانم لە ژوورۆ چی هەیە. ئەم شاری گوڵە دەکەوێتە باکووری ڕۆژئاوای شاری لیسە سەر بە پارێزگای زاوتهۆڵاند و ساڵانە زیاتر لە 900 هەزار گەشتیاری لە سەرتاسەری جیهانەوە بۆ دێت. Het park Keukenhof is opgericht in 1949. کێوکنهۆف لە ساڵی 1949 دروست کراوە لەلایەن چەند لێزانێکی گوڵ کە ویستویانە لە شوێنێک نمایشی گوڵەکانیان بکەن. دواتر هاتوون لە باخچەی کۆشکەکە ئەمەیان کردووە و بۆتە گەورەترین پارکی گوڵ لە جیهان. De verkoop van bloemen, dat doen wij niet op Keukenhof. لێرە گوڵ نافرۆشرێت، بەڵام وا دەکەین خەڵک زۆرترین گوڵ ببینێ و کاتێکی خۆش لێرە بەسەر بەرێت. En mensen te laten genieten van bloemen die hier in het park bloeien. ئەم پارکە ساڵانە دە مانگ کاری تیا دەکرێت و هەر ساڵەی بە شێوازێکی نوێ دیزاین دەکرێت. دواتر لە کۆتایی مانگی سێ تا کۆتایی مانگی پێنج دەکرێتەوە و تەنها لەو ماوە کورتەدا داهاتی گشت ساڵەکە دەردێنێت. Daarom is Keukenhof elk jaar weer anders, want de designers. زەوییەکە 32 هێکتار گەورەیە و 35 باخەوانمان هەیە و حەوت ملیۆن نەمام لێرە هەیە. کێوکنهۆف هەر ساڵێک بە جۆرێک دیزاین دەکرێت و لەبەر ئەوەی هەموو ئیشەکان بەدەست دەکرێ کاتێکی زۆری دەوێت. تەنها چاندنی تۆوەکان سێ مانگی دەوێت. ئێمە دەبێ هەوڵ بدەین لەو دوو مانگەی ئێرە دەکەینەوە پارەیەکی وامان دەست بکەوێت کە تێچووی دە مانگی کارکردن و ئامادەکارییەکانی پێ بدەین. 75% ی سەردانکەران بیانین و ئەزمەی ئابووریش نەک کاری نەکردۆتە سەر کەمبوونەوەی گەشتیاران بەڵکو زیادی کردووە. Vorig jaar een record gehaald. ئێمە سەردانکەرانمان هەر ڕوو لە زیادبوون دەکەن، ساڵی ڕابردوو ڕیکۆردمان شکاند و ژمارەی گەشتیارانمان گەیشتە زیاتر لە ملیۆنێک. گەشتیاران لە زۆر لە وڵاتەکانەوە دێن، بەڵام ئەڵمانیا، ئەمریکا، بەریتانیا و فەرەنسا و سین زۆرتر. En China. میخێڵ هێندە ئیشکردنی لێرە پێ خۆشە، تەنانەت کاتی داخستنی ئەم پارکەش بەردەوام دێت و سەردانی دەکات. Ja, dat is fantastisch. Om in بەڵێ بۆ من زۆر خۆشە لەم باخە جوانە کار بکەم. کاتێک ئێرەش دادەخرێت و گەشتیار ناتوانێت بێت، من خۆشبەختانە دەتوانم بێمە ئێرە و کاتێکی خۆش لەم باخە جوانە بەسەر ببەم. Dus ik kan elke dag genieten van deze mooie tuin. لە نێو پارکەکەدا چەندین چێشتخانە و بنکەی زانیاری هەیە کە گەشتیاریان دەتوانن پرسیاری گوڵەکانی لێ بکەن. لای گوڵەکانەوە تابلۆیەکی بچووک دانراوە کە لەسەری نووسراوە گوڵەکە کێ دروستی کردووە و لە کوێ دەفرۆشرێت. هەروەها کۆدێکی لەسەرە کە گەشتیار دەتوانێت بیباتە بنکەکانی زانیاریی لێرە تا زانیاری زیاتر لەسەر وەربگرێت. لەبەر ئەوەی سەرەتای وەرزی گوڵەکانە، هەندێکیان چرۆیان نەکردووە. Dit is de Blauwe Rivier van blauwe. لە نێو ئەم پارکە گوێت لە زۆرترین زمان دەبێت و خەڵک لە سەرتاسەری جیهانەوە دەبینیت. ئێمە لە چینەوە هاتووین. ئەمە یەکەم جارە بێینە هۆڵەندا. ئەم پارکە زۆر بەناوبانگە، بەڵام بەداخەوە هەموو گەڵاکان هێشتا چرۆیان نەکردووە. هەریەک خەریکی پیاسە و وێنەگرتنی گوڵەکانن و هەست بە ئارامی دەکەن. هەر گەشتیارێکیش بێتە هۆڵندا ئەوا دەبێت سەردانی ئێرە بکات. ئێمە لە ئەمریکاوە هاتووین، هەریەکە و خەڵکی شارێکین و بەهۆی خوێندنەکەمان یەکتر دەناسین. بەراستی زۆر خۆشە ئێرە، گوڵەکان جوانن و ئەمڕۆ جەوەکەشی زۆر خۆشە. انا من الكويت طبعا. ئێمە خەڵکی کوێتین، زۆر باسی ئەم پارکەیان بۆ کردبووین. ئەمە یەکەم جارە گوڵی وا ببینم، شتێکی زۆر سەیرە، بەڕاستی زۆر جوانە و پارکێکی زۆر پاک و خاوێنە. گوڵەکانی ئەم پارکە لە ساڵێکا تەنیا یەک وەرز دەژین، بەڵام لە ماوەی دوو مانگ نمایشی خۆیان ئەتوانن کاریگەریان هەبێ لەسەر داهاتی وڵاتێک بەهۆی ئەوەی کە گەشتیارێکی زۆر ڕائەکێشێ بۆ هۆڵندا. کانی هەڵەبجەیی، رووداو، لیس.